ئەو ئەڵێ چی یەکێکیان ئەڵێ سارە کات فراندینی و ڕۆیشت هەڵات دواتر قسەیەکی تر دەکا یعنی لێراندا احتیمال ناکرێتە سەر مناڵێکی ئەوە بڵێ قسەی سەد لە سەتا بۆیە زیاتر گومانیان خستە سەر ئەو برایە وەڵا دەبێ ئەو برایە بیسەلمێنێ کە ئەوە مناڵی بردوێتی یعنی ئەگەر بێت و واشی کرد بێ ئێمە خۆمان بە هیچ شێوەیەک لێی خۆش نابین مناڵێکی بێدەنگ بوو مناڵێکی زۆر فەقیر بوو یعنی مەگە خۆت بە قسە تێنابایە قسەی نەدەکرد لە دوای چوار خوشکیش هاتۆتە دنیا یانی مناڵێکی زۆر ئازیز بوو بەلاین کەس و کار و دایک و بابیان ینی ئەمەی کە بڵاو ئەکرێتەوە ئەڵێن وەڵا لەسەر کێشەی کۆمەڵایەتی بووە لەسەر حاڵەتێکی ئەم هەمووی درۆ و دەلەسە و قسەی بێبنەما ینی دوورە لە ڕاستی عیلێکی ئەوەندە ناتەندروست نین بڵێن وەڵا مناڵێک بێنین بخینە ناو قەزیەی کێشەی کۆمەڵایەتی و بەم دەردەیەوە بڕوا بەڕای من ئەوانەی ئەو کەسەکەن عایلەی ناتەندروستن کەسانی دوورن لە لە هەموو بەهایەکی مرۆڤایەتی بۆیە ئەوە دوورە لە ئێمە کە دەستمان لە لەم مناڵە هەبێ بیخەینە ناو حاڵەتێکی ئاوا ئێمە جەرگی خۆمانە ئەی چۆن داک و باوکی هەر بەیەکەوە بوونە کە هاتۆ بۆ گەشت وایە؟ بێگومان دایکی لە 25 ی پێنج خۆیان لە هەولێر ئەژین باوکی ساق تەکسیە بە سەردان لە ساڵێکدا چوار پێنج جار دێن سەردانی دایکم دەکەن لە ڕانیە هێناویتی 25 ی مانگ هێناویتی لای ماڵی دایکم کە براشم لەگەڵ دایکمدایە ئەوەی کە ئێستا سجن کراوە دواتر دووەم ڕۆژی جەژن هەم لەگە زاوایەک ترمان هەم ئەو برایان بە دوو سیارە هاتوون مناڵەکانیان هەمووی هێناون بۆ ماڵی باوکم لە لە گوندی ئێنسا لەوێندەرێ وەکو جێژنە پیرۆزانی هاتوونەتە وێندەرێ بەڵام داخەکەم ئەوەیە ئەو منداڵە لە پڕێکا هەرسێک دەڕۆنە خوار 150 مەتر دوور لە ماڵ دەڕۆنە خوار بە جادەیدا ئەوانیش لەم کاتێدا دیارە بە شتێکی ناوماڵەوە مەشغوڵ بوون دواتر گوتیان مناڵ لە کوێنە دیار نەماون کە دیار نەماون دەچن بە دوایاندا لە 150 مەتر دوور لە ماڵ لە شوێنی ڕووبارێک هەیە لەوێ خەریکی یاریکردن بوون دوو دانە دیارن ئەو منداڵە دیار نییە کە ناوی یادە ئیدی لەم کاتەشدا ئێمەی پیاو کەسمان لە ماڵ نەبووین، خۆم لە گەشتێکی شاخ بووم لەگە برایەک ترمان، ئەو برایم کە ئێستا سزنە ئەویش لەگەڵ زاوایەک ترمان لەگە برایەکی ترمانی بچووک لە پشتی گوند بوون بە دوای گەڕان بە ناو گوندا بە پیاسە هەموومان کە هاتووینەتەوە بە سەر خودی مەسەلەکەدا هاتووینەتەوە یعنی من خۆم کە لە ڕێگا بە سیارە هاتم وتم چی دەکەن ئێرە وتیان یا دیار نەماوە وتم چۆن وایە وتیان دیار نەماوە ئیدی کەوتینە سۆراغی یعنی حتا شەو دوای کە شەوداهات خەڵکانێکی زۆر لە ڕانیە لە عاجیاوە لە چواقورنە تا لە سنگەسەر و قەڵازێشەوە هاتن خەڵکی گوند هەر هاتن یعنی بە دڕۆن بە هەموو شێوەیەک شوێن نەما ئێمە لی نەگەڕین ئەگەر بە مردوش با بە دوما بمان دۆزی منداڵەکان دەڵێن چی مناڵەکان بە حوکمی ئەوەی کە هاوتەمەنن هاوتەمەنن بەڵام ناتوانانی بڵێ قسەی سەد لە سەد لە مناڵێکی وا وەربگری کە احتیمالی بخەیە سەری ئەمە ڕاست دەکا ئەو ئەڵێ چی یەکێکیان ئەڵێ سارە کات فراندینی و ڕۆیشت هەڵات دواتر قسەیەکی تر دەکا یعنی لێراندا احتیمال ناکرێتە سەر مناڵێکی ئەوە بڵێ قسەی سەد لە سەتا بۆیە لێرەدا چیان کرد بە حوکمی ئەوە کە ئەو براشم بە سارەی هێنان و هاتوچۆی پێکردوون دوو سێ جار لە کامێڕە دەرچوون بۆیە گومانیان خستە سەر ئەو کە ئەو ئەو مناڵەی ڕفاندبێ ئێ خۆ سیارەکە هەر لە کن ماڵێ ئێستا ئێستا هەر لە گوندە سیارەکە هەر لەوێ بەجێ ماوە بۆیە زیاتر گومانیان خستە سەر ئەو برایان وەڵا دەبێ ئەو برایە بیسەلمێنێ کە ئەوە مناڵی بردوێتی ئەو مناڵ براتێکی شوێ ئەو بۆ خۆی مناڵێکی هەیە و لەگەڵ مناڵی ویدا بووە چی داوە تا خوارزای خۆی بەو دەردەی ببا نە کەسێکی ئەوەندە ناتەندروست شێ کاری وا بکە یان ئەگەر بێت و واشی کرد بێ ئێمە خۆمان بە هیچ شێوەیەک لێی خۆش نابین هەر کەسێک بێ نوری چاومان بێ دەستی بۆ ئەم تاوانە بردبێ ئەبێ سزایەکی قورس بدرێ لەبەرئەوەی مناڵ هی ئەوە نیە تۆ بیخەیتە ناو مەوزوعە و یان پارچە پارچەی بکەی یان بچی بیکوژی لە شوێنێکی فڕەدەی.